مصطفى كاظمی سرۆک وەزیرانی عراق با فرۆکەیەکی تایبەت گەشتە هەولێر و لەلایەن مەسرور بارزانی و قوبات تاڵەبانییەوە پێشوازی لێکرا. ئەمڕۆ مصطفى كاظمی سرۆک وەزیرانی عراق گەشتە شاری هەولێر لە فرۆکەخانەی نێودەوڵەتی هەولێر لەلایەن مەسرور بارزانی و قوبات تاڵەبانی سرۆک و جێگری حکومەتی هەرێمی کوردستان پێشوازی لێکرا. مصطفى كاظمی بە مەبەستی بەشداریکردن لە ڕێوەڕسمی ساڵیادی کۆچی دوایی مام جەلال سەرۆک کۆماری عراق لە ڕابردوودا واسکرتێری پێشووی گشتی یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی هەولێری کردووە. لەو سەرداندا مصطفى كاظمی نوێترین پێشهاتەکانی گۆڕەپانی سیاسی عراق، پرسی کابینی داهاتووی عراق لەگەڵ مەسعود مصطفى بارزانی و مەسعود بارزانی و بافڵ تاڵەبانی و قوبات تاڵەبانی تاوتوێکە. سەردانەکەی كاظمی دوای هەفتەیە کە لە تۆپبارانی بەردەوامی ئێران بۆ سەر خاکی هەرێمی کوردستان و ئەو یێرشە درۆنیانەی کە کرایە سەر بارەگای حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە هەرێمی کوردستان. مصطفى كاظمی لە ماوەی دەسەڵاتەکەیدا 3 جار